بینەرانی خۆشەویست بەر لەوەی کە کاک نەجمەدین گۆرانی کوردستان خۆشەتان پێشکەش بکە، بیرەوەریەکی خۆش من لەم گۆرانی هەیە لە سەردەمی پێشمەرگایەتیدا کاتێک کە تۆمارمان کرد. ئێمە وەکو گروپی بانگەواز کە من بووم، کاک نەجمەدین بوو، مەرزیە بوو، ڕەزا بوو، سابیر بوو، چەند کەسێکی دیکە بوون، پێکەوە ئیشمان دەکرد. شوێنێکمان لە دێهات یا گوندی زێڕاندۆڵ بە کرێ گرت بوو، شوێنەکەمان کردووە ستۆدیۆ و لەو ژوورەدا کارمان دەکرد. ڕۆژێک چین گۆرانیەکە تۆمار بکەین. من و کاک نەجمەدین و مەرزیە و شەرافەت و دایکی ئەم کاکاوەیە کە ئیستە لێرە دانیشتووە، چونکو کاوە کاتە مناڵ بوو، هەروەها مژگانی خوشکی مەرزیە و سعدیەش بوو، خەریک بووین گۆرانیەکەمان تۆمارە کرد. ئەوەندەم زانی لە شیشەی ژوورەکەوە کەلەیەکی سێر و سەمەرە هاتە پێش و یەکسەر وتی وتمە یاڕەبیەوە چییە؟ ئەگە چوینە دەرەوە تمشاکەین گامێشێک. بە هەر حاڵ گامێشمان ڕاونا و چوو. دەستمان کردەوە بە گۆرانی کە کاک نەجمەد دەستی پێکرد و ئێمە کۆرسمان دەگوت. دیسان گامێش هاتەوە پێش شیشەی پەنجەرە و هەمان بۆ ڕێی دووپات کردەوە. چی بکەین؟ چوونە دەرێ، عاقیبەت خاوەن ماڵەکەمان بان کردمان کاگە بێ زەحمەت و ڕۆمان لە کۆڵ بکەوە. مە بۆ وایە؟ وتی ئاخر کاکە میزات تۆ نازانیەوە بۆچی وایە؟ میشتم بەڵێ چی بە؟ وتی ئاخر ئەو ژوورێک کە ئەنگۆ بەکرێتان گرتو ئەوە ژووری ئەو گامێشەیە. ئەوە یەکێک بوو لە بارودۆخەکانی ئێمە لە پێشمەرگایەتیدا. هەروەها ئەم گۆرانیە لە بنەڕەتدا گۆرانی خوا لێ خۆشبوو کاک حەسەنی کامکار باوکی کامکارەکانە کە لە پێشمەرگایەتیدا کاک نەجمە لەگەڵ گروپ بەم شێوەیە دەری هێنا و شیارەکەیشی شێری مامۆستا گۆرانە و بەندێکی بچکۆلەی منیشی تێدایە، بێتێکی تێدایە. فەرموو کاک نەجمەدین. زۆر سوپاس. فەرموو. کوردستان خۆشە، خاکی دڵگیرە، خاکی دڵگیرە، چاوەن فەراوان جێگای نەچیرە، جێگای نەچیرە، چاوەن فەراوان جێگای نەچیرە، چاوەن فەراوان جێگای نەچیرە.
کوردستان خۆشە خاکی دڵگیرە چەمەن فراوان جێگای نەچیرە چەمەن فراوان گەن جێگای نەچیرە چەمەن فراوان گەن جێگای نەچیرە Çiyan küsani saktan kardın kar Çiyan küsani saktan kardın kar Aslan işini gırt ve tabaş Aslan işini gırt ve tabaş Ay dıştı tahtı var Deryay savzayı Dıştı tahtı var Deryay savzayı کوردستان خۆشە خاکی دڵگیرە چەمەن فراوان جێگەی نەچیرە چەمەن فراوان گەن جێگەی نەچیرە چەمەن فراوان گەن جێگەی نەچیرە کوردستان خۆشە خاکی دڵگیرە چەمەن فراوان جێگەی نەچیرە چەمەن فراوان گەن جێگەی نەچیرە چەمەن فراوان گەن جێگەی نەچیرە بژیت کاکە نەجمە دەم بژیت خۆش ڕاستی زۆر بردمان تۆ بۆ شاری سنەکان نەجمە بەم هەر گۆرانی کاتی تۆ گەڕیانە خوێنی من زۆر سەختە خۆم بگرم هەمیشە سایەکە کاک نەجمە لە گەڕیانی سنەیانە بە تایبەت گەڕیانی ناوشار بەڕاستی ئوستادە دەمت خۆش بێ